بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا بابەتێکی تەندروستی زۆر گرنگ باس دەکەین، ئەویش باسکردنە لە پشت ئێشە. بزانین هۆکارەکانی پشت ئێشە بۆچی دەگەڕێتەوە، گرنگترین ڕێنمایەکان چییە کە ڕەچاوی بکەین، و لە هەمووشی گرنگترەوەیە کە وەک هاوکارم ئاماژەی پێکرد لە ئێستادا لە بەتەمەنەکاندا نییە، زۆربەی کات گەنجەکانی تووشی پشت ئێشە بوون. بەشێکی زۆر لە پسپۆڕانی بواری پشت ئێشە و فەقەرات و ئەو کەسانە ئاماژە بەوە دەکەن کە زۆر دانیشتن، ئەنجامنەدانی وەرزش، کۆمەڵێ هۆکاری دیکە دەبنە مایەی پشت ئێشە و بوونی ئازارێکی زۆر لە پشتدا کە دواتر لەگەڵ میوانەکەمان گفتوگۆی زیاتری لەبارەوە دەکەین. بەڕێز دکتۆر عەلی عومەر پسپۆڕی نەشتەرگەری مێشک و فەقەرات میوانمانە. کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی. سپاستان. سەر هەردوو چاومان بەخێر بێی. سەرچاوەکان. کاک دکتۆر پشت ئێشە چییە؟ مەبەست چییە لە ئازاری پشت؟ بەڵێ ئازاری پشت یەکەم شت شتێکی زۆر زۆر باوە. بەڵێ. زۆر کەس ئازاری پشتی هەیە. ئەگەر ڕۆژێکش بێ هەر تاقی کردوتەوە چۆن چۆنیە. من ئەمەوێ ئیستا بیکەم بە دوو بەشەوە. بەڵێ. بەشێکی کە هۆکارەکەی لە پشتایە، خەڵک پێڵێ فەقەرات لە ببڕی پشتایە، و بەشێکی شەرت نییە هۆکاری ئازاری پشت لە پشتا بێت. هەندێ نەخۆشی تر هەیە بۆ نمونە لە ناو سکا، وەکو هەوکردنی پەنکریاس، زراو، هەنێ التهابات لە ناو سکا. هەر جار وا هەیە دابەزینی هێلکەش لە ئافرەتدا لەوانەیە پشتێشە بکات. لەبەرئەوە هۆکاری زۆرە پشتێشە، لەوانەیە لە پشتا بێت هۆکارەکەی و لەوانەیە لە پشتا نەبێت، نەخۆشیکی تر بێت، بەڵام نەخۆشەکە وەکو پشتێشە هەستی پێکە. لەوانەیە تای هەبێت، هەست بە بێتاقەتی بکە، پەتایەکی هەبێ پشتێشەشی لەگەڵە. ئەمە پشتی عەیبی نییە، بەڵام بەشێکە لە نیشانەکانی ئەو پەتایی کە گردوێتی. کاک تۆر ئازارەکە لە کوێوە دەست پێ دەکات؟ یعنی هەندێک کەس هەیە ئەڵێ لەسەر شانمەوە ئیتر هەتاوەکو خوارەوەی جەستەم بەردەوام ئازاری هەیە، ئەکرێ ئەمە بەپێی حاڵەتەکە بگۆڕێ بەپێی جۆری ئەو هۆکاری باست کرد؟ ئازاری پشت لەوانەیە لە ملا بێ، ملش بەشێکە لە پشت، یەک عیسقانێکە، یەک ئۆرگانێکە، لەوانەیە لە ناوڕاستی پشتا بێت، لەوانەیە لە خوار پشتا بێت، لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێ فەرقەکات. ئەی بەنسبەت هۆکارەکانی توشبوونەوە ئەمەش دەگۆڕێت یان ئەوەتا؟ ئەو هۆکارانەی باسمان کرد ئەوانە غەیری پشتە، بەڵام ئەوانەی کە لە پشتە، ئێمە پشت پێکهاتووە لە چی؟ لە ماسولکە، لە ناوەڕاستی ئەو ماسولکە بربڕی پشتمان هەیە کە ئێسقانە و دیسکەکانە کڕکڕاکەی، لەناو ئەوەش دەمارمان هەیە. ئەبێ یەکێ بێ لەم شتانە کە بۆ بە هۆکاری ئازاری پشت، یان ماسولکەکەیە، یان ئێسقانە، یان دیسکە، یان زەختێکە لەسەر ئەو دەمارانە. دکتۆر باس لەوە دەکرێت کە نەخۆشی شێرپەنجە یاخود هەوکردنی جومگەکان کاریگەری دەبێت لەسەر پشت ئێشە، چۆن چۆنی ئەمە دەگوازرێتەوە بۆ پشت مەسەن بە تایبەتی تر نەخۆشیەکانی شێرپەنجە؟ هەر نەخۆشێک پێشتر شێرپەنجەیەکی هەبێت، هەتا ئەگەر چاکش بووبێتەوە ئێستا پشتێشەی هەیە، ئەوە ئێمە بە جدی وەریەگرین. هەموو پشتێشەیەک نانێرین بۆ فەحس و بەڵام ئەگەر نەخۆشەکە پێشتر هسترەیەکی شێرپەنجەی هەیە، ئەوە ئەبێ ئێمە بە جدی وەریگرین و بە جوانی پرسیاری لێ بکەین و بینێرین بۆ فەحسیش. یعنی احتیمالە پەیوەندی هەبێت لە شوێنێکەوە ئەو خانانە چن بۆ پشت، ئەگەری ئەوە هەیە بە خوێنا بڕۆن و ئەلەوێ لەسەرەوە دروست ببن. کاک دکتۆر ئەکرێ ئەمە بۆ نیشانەی سەرەتایی ژەر مومکین بێ بۆ نەخۆشی شێرپەنجە، کەسێک کە خوا نەخواستە بیدایەت تووشی ئەم نەخۆشیە دەبێت پشتیشی لە بیدایەتە ئازاری هەبێ؟ بەڵێ هەندێ جار هەیە هەر خۆی نازانێت کە تووشی شێرپەنجە بووە. یەکەم نیشانەی ئەوەیە کە دایە لە پشتی. لە سەتا لەوانەیە 10 بۆ 20 نەخۆشەکان ئاوها بن. یەکەم جار بڵاو بووەتەوە ئەنجا پێزانێت، بەڵام ئەو کەمە، یعنی لە سەتا 10 بۆ 20 ئەو نەخۆشانە کەمن. باشە کاک تۆر لە چ تەمەنێکە ئەگەری توشبوون بە پشت ئێشە هەیە؟ ئایا لە هەموو تەمەنێکا دەکرێت لە منداڵیشا ڕوو بدات؟ هەموو تەمەنێک ئەگەری هەیە تووشی پشت ئێشە بێت. بەڵام لە مناڵە عەینەن بابەتێکی وەکو ئەوەیە کە وتمان باسی شێرپەنجەمان کرد، ئەبێ فەحسی بۆ بکەین. مناڵ ئەبێ پشتی ئازاری نەبێ، بەڵام ئەگەر ئازاری هەبوو ئەبێ بە جوانی لێی تێبگەین سەبەبی ئازارەکە چییە، تێبگەین. تەبعەن نەخۆش کە ئەچێ بۆ دکتۆر ئەبێ جوان جوان شتەکانی بۆ باس کات، ئەبێ ئەو دکتۆرش پرسیاری لێ بکات. شێوازی ئەو پشتێشە چۆنە لە کەیەکەوە دەست پێ کرد. نەخۆش جار وایە وا زانێ کە من سەی ئەشعەکەم کرد هەموو شتێ تێگەم. وا نییە. یانی گرنگترین شت لە ئیشەکەی ئێمەیە تێگەیشتنە لە حاڵی ئەو نەخۆشە. ئەبێت جوان پرسیاری لێ بکەین ئەویش جوان بۆمان ڕوون کاتەوە هیچمان لێ نەشارێت. بۆ نمونە مناڵێ پشتی ئێشێت ئەبێ بزانین ئەم مناڵە هەڵسوکەوتی چۆنە چی کردووە لە کەیەکەوە ئەم پشتێشەی هەیە. هەندێک هەندێک جار لەوانەیە جانتای مناڵەکە کە ئەیبا بۆ مەکتەب سەبەبەکەی جارەوەی قورسە. ئەبێ بزانین ئەم جانتای ئەو مناڵە ئەیکاتە شانی سەبەبەکەی نییە؟ جارێ جانتاکەی لە خۆی گەورەترە کاک دکتۆر. بەڵێ خۆی نابێ نابێ 15% وەزنی خۆی زیاتر بێت. مناڵ خۆی وەزنی کەمە. جانتاکەشی پڕی کتێبە زۆر قورسە بۆی. ڕاستە. لەبەرئەوە یەکێکە لە هۆکارەکان ڕاستی کە ئێمە ئەیبینین. ئەگەر لە مناڵە پشتێشە هەبێت دوای فەحس ئەگەر هیچمانش نەدۆزیەوە جار وایە متابعەیەکی باشی ئەوێت هەندێ جارش پێویستیمان بە MRI یە بیان ئەشیعە بۆی بزانین هۆکارەکەی چییە چکم جار وا هەیە خواری پشت لە مناڵە دەرناکەوێت بە ئاسانی لەوانەیە بە ئازار بێت لەوانەشە دایکەکە خۆی دیاڵێ پشتی خوار کاتێک کە ئیشوات سێکە بۆ یەکەم جا دایکەکە پێی هەستی پێکە ئەڵێ پشتی خوار بەڵێ لە مناڵیشە ئەبێت بەڵام لە مناڵە ئەبێ زۆر بە جوانی بە وردی چکم لە مناڵ ئەبێ زۆر زۆر کەم بێت نسبی پشتێش. کاک دکتۆر زۆر جار باس ئەکرێ بەرزکردنەوەی قورسایی بە تایبەتی تر لە ناکاو ئەم پشتە بەرزکەیتەوە زۆر تاسیری بێ لەسەر پشت ئێشە و پشت ئێشەیەکی زۆر جار درێژخایەنیشی ئەم کەسە تووشی ئەبێت ئەمە چۆن ئەبێت ئاگاداری ئەم بابەتە بین؟ هۆی بەرزکردنەوەی قورسایی بۆ نمونە خراپترین بەرزکردنەوەی قورسایی من ئیستا ئاوا دانیشتوم شتێکی قورس لە ئەرزەکەەوە بەرزکەمەوە ئەمە خراپترین وەزعی پشتمە بۆ ئەوە باشترین شت ئەوەیە تۆ حاضر بیت ئەژنۆت بچەمێنیتەوە یعنی پشت زۆر نەچەمێنیتەوە ئەو شتێک کە هەڵێگریت بخەیتە سەر گیانت بخەیتە سەر سکت بخەیتە سەر پشتێنەکەت ببێ بە بەشێک لە لەشت خۆ گەر چەند کیلۆش بێ مشکلە نییە یعنی تەحەمولی ئەکات بەڵام چەندێ دوور بێت قورسیەکە لەسەر پشتت زیاترە بێت چەندی ئەو شتە دوور بێت لە لەشتەوە بە تایبەتی ئەگەر بە دانیشتنەوە هەڵیگریت زۆربەی کاتەکان ئەمە تەشەنوج دروست دەکات یعنی ئەویش هەر شتێکی بەسیتە جوڵەیەکی لە ناکاوە کە ئاگامان لێ نییە تەشەنوج دروست دەکات ئازاری تەشەنوج و گرژبوونەوەی ماسولکەکان زۆر زۆرە. یانی ئەو کاتە کە ماسولکەکە زۆر گرژ ئەبێتەوە خوێنی بۆ ناچێ ئازارەکەی بەڕاستی زۆر زۆرە لەبەرەوە هەندێک جا بە نەخۆش ئەڵێن هیچ نییە و ئەمە تەشەنوجە و گرژبوونەوەی ماسولکەی ئەڵێ چۆن ئازارەکەم زۆر زۆرە ناتوانم هەناسە بم ئەوخی بزەبت ئاوهایە ناتوانێت هەناسە با لەو کاتەیە بەڵام ئەمە باوترین ئازاری پشتە و بەسیتترین ئازاری پشتیشە خۆی وردە وردە چاکە بێت. هیچ عیلاجش وەرنەگرێ خۆی چاکە بێت. یانی عیلاج وەرنەگرێ باشترەکە. نا ئەتوانێ وەریگرێت. بەڵێ. ئەتوانێ وەریگرێت خۆی باشتریش وایە وەریگرێت هەنێ ئازارشکێن وەرگرێ بۆی زووتر چاک بێت. کاک دکتۆر تەشەنوج چەند چەنێکە خایەنێ و پشت ئێشەش یانی چۆن جیاوازی بکرێت لەمەیان؟ تەشەنوج دیارە لە پڕا ئازارەکەی بۆ دێ ئازارێکی زۆرە ناچێ بۆ قاچەکان لە پشتایە لەگەڵ جوڵەیەکە زیادەکە لەگەڵ هەناسەیە زیادەکە جاروایە نەخۆشەکە خۆی خوارەکاتەوە بۆی ئازارەکە کەمتر بێت وردە وردە تقریبا لە ماوەی هەفتەیە بۆ دوو هەفتە ئەبێت چاک بێت ئەگەر دوای ئەوە چاک نەبوو ئەو کاتە پێویستەکە پشکنین بکرێت. باشە کاک تۆ ڕەنگە هەندێ هۆکار بەدەست کەسەکە نەبێ بەڵام زۆربەی هۆکارەکان دەبینی لە ڕۆژی ئەمڕۆدا بەدەست کەسەکانە وەکو کاک دانیار باسی لێوە کرد هەڵگرتنی قورسایی یەکێکە لەوانە یان ڕەنگە چەندین شێوازی تری دانیشتن بەکارهێنانی مۆبایل کە بین ئێستا گەنجان زۆر خەریکن هەندێک مامەڵەی ناتەندروست ئەمانە هەمووی ئەگەری ئەوە هەبێت هەنی بۆیە ئەبینین لە گەنجەکانیشا زیاترە ئێوە وەکو دکتۆران چ پێشبینیەکتان هەیە ئایا ئەمانە هۆکارن بۆی کە خەڵکی زیاتر لە تەمەنە جیاوازەکان تووشی پژێشە ببن؟ بەڵێ بە نسبەت هەڵگرتنی قورسایی جارێ تر باسی کەینەوە ئێمە بە دەگمەن کرێکارێک دێت بڵێ شتێکم هەڵگردووە وسە پشتم ژانەکە چکم ئەو هەموو ڕۆژێ ئەمە ئیشێتی ئەزانێت چێکات لە کوێ مشکلەکە دروستە بێت کاتێک کە یەکێت ئیشەکە خۆی پێشتر ئەم ئیشەی نەکردووە ئەچێ شتێکی قورس بلۆکێک هەڵەگرێت لە باخەکەی خۆیان ئیشەکەکە لە ماڵەکەی خۆیان ئیشەکەکە نازانێت شێوازی هەڵگرتنەکە چۆنە ئەلەوێ تووشی پشتێشا بێت بە نسبەت مۆبایل و ئایپاد و ئەم شتانە بەڕاستی ئەوە مشکلێکی زۆر گەورەیە زۆربەی زۆربەی ئێمە کە مۆبایلەکەین ملمان ئاوا چەمینەوە ئەمە هەر خۆی هۆکارێکی ملێشەیە. یەکێکە لە باوترین هۆکارەکانی مل ئێشە. ئەم مۆبایلی کە ئاوها ئەکەین تەبعەن ماوەیەکی زۆریش ئەخایەنێت هەتا بۆ خوێندنەوەش ئەم ئەم هینە ئاوها ماوەیە زۆر بەبێ بەبێ جوڵە هەر سەبەبێکی زۆر خراپە بۆ بۆ مل ئێشە و جار وا هەیە مل ئێشەش ئەچێتە خوارەوە وەکو پشت ئێشە هەموو پشتی پێژان پێو ئێشێت لەبەرەوە ئەو ئەو شێوازە زۆر زۆر خراپە ئاوها ئەبێ کەم بەکار بێت ئەبێ لە کاتی بەکارهێنانە جارجار وازی لێ بێنین و ملمان محاولە بکەین ڕێکی کەینەوە یعنی ئاوها بەکاری بێنی باشترە وەکو ئاوها و بۆ ماوەیەکی کەم بێت. هەندێ شتش هەیە کە لە شاشەیەکی گەورەتر ئەتوانین بیبینین باشتر وایە لە مۆبایل سەیری نەکەین بۆ نمونە ئەوێ سەیر فلیمێ کات ئەوە ئەوە ئەختیارێکی زۆر خراپە کە سەیری فلیمێ بکات لە مۆبایلەکەی. کاک دکتۆر باس لەوە دەکرێت جگەرە کێشانیش هۆکارێکە بۆ زۆرجار بۆ پشت ئێشە بەوەی کە کۆکەیەکی زۆری لەگەڵایە دەبێتە هۆی بەهێزکردنی دیسکەکان یاخود بە باشی خوێن ناچێ بۆ بڕبڕەکان ئایا جگەرە کێشانیش کاریگەری دەبێت لەسەر پشت ئێشە؟ بەڵێ توێژینەوە تازەکان عیلاقەیەکی زۆر زۆر پتەویان دۆزیوەتەوە لە بەینی جگەرە کێشان و کێشەکانی پشت. هەتا ئەو نەخۆشانەی کە ئێمە نەشتەرگەری بۆ بکەین ئەگەر شخصەکە جگەرە بکێشێت نسبەی نسبەی سەرکەوتنی زۆر زۆر کەمترە وەکو ئەوەی کە یەکێ جگەرە ناکێشێت. لەبەرئەوە عیلاقەی زۆر زۆر بەهێز هەیە. ئەو ئەو دیسکانەی ئێمە پێویستی بە خوێنە. کە سوڕی خوێن لە لەشمانە ئەڕوات خۆی دەمارێکی تایبەتی نییە بۆ خوێن خوێن بگەنێتە دیسکەکان لەم ناولەولاوە وەرێگرێت لەبەرەوە خوێنێکی کەم وەرەگرێت جگەرە کێشان واکات خوێن کەمتر بگاتە دیسکەکان ئەگەر تێکچن زووتر تێکەچێت و ئەگەری چاکبوونەوەی زۆر زۆر کەمە لەبەرەوە جگەرە کێشان شتێکی زۆر زۆر خراپە بۆ پشت. هەر پشت مابوو کاریگەریش لەسەر پشت دروستەکە. هەر ئێمە کە نەخۆشێ دێ جگەرە ئەکێشێ و عەمەلیاتی پێویستە ئێمە خۆمان حەز حەز ناکەین عەمەلیاتی ئەو نەخۆشە بکەین کە ئەوەنە جگ ڕۆژی دوو پاکە سێ پاکەت ئەکێشێ چونکە دوای ئەزانین گلەییمان لێکە سەبەبەکەشی جگەرە کێشانەکەیەتی. کێشانەکەی ڕاستە. کاک دکتۆر ئەو کەسانی کە فەقەراتیان هەیە هیچ نیشانەیەکیان هەیە بۆ نمونە سووربوونەوە، ئازار، هەستکردن بە جۆرێک لە ناڕەحەتی لە کاتی بۆ نمونە دانیشتن یان هەڵسان ئەم گرفتیان بۆ دروست بێن ئەوتا نیشانەکان چین بە گشتی کە کەسێک هەستی پێ بکە و زوو فریای خۆی بکەوێت دەکرێت هەموو کاتی ئەم نیشانانەش هەبن؟ کێشەکانی فەقەرات بە پێی شوێنەکە ئەگۆڕێت بۆ نمونە لە ئاستی ملە نیشانەکانی جیایە لە ئاستی خوارەوە لە ئاستی ناوەڕاست نیشانەکانی جیایە. ئیتر هەر کێشەیە بێ ئایا هەوکردنە ئایا تێکچوونی ئێسقانەکە یان تێکچوونی دیسکەکە یان فشارە لەسەر دەمار یان جاروایە شێرپەنجەیە لە دڕکە پەتک ئەمانە هەمووی نیشانەکانی بە پێی شوێنەکە ئەگۆڕێت بۆ نمونە ئەگەر لە ئاستی ملا بێت ئازارەکەمان لە ملە ئەبێت و دوای شۆڕ ئەبێتە خوارەوە بۆ باڵمان بۆ پەنجەکانمان بۆ دەستمان ئیتر یان یەک لا یان هەردوو لا سڕبوون دروست ئەبێت ئەمە بە گشتی ئەو ئەو هۆکارانەیە ئەو یان ئەو نیشانانەیە کە ئەگەر مشکلەکە لە پشتمان بێت ئەگەر لە بەشی خوارەوەی پشتمان بێت ئەچێ بۆ قاچەکان ئازارەکە و سڕبوونەکە ئەچێ بۆ قاچ ڕۆیشتن کەمەکات ئەو کەسە نەختێک ئەڕوات و ناتوانێت لەبەر ئازاری قاچی یان لەبەر زیادبوونی سڕبوون لە قاچیا ناتوانێت بڕوات. هەندێ جار نیشانەکان ئەو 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 سەبەبانی کە لە ملن نیشانەکانی ئەچێ بۆ قاچیش. قاچەکانی دێن بەیەکا تون ئەبن لە ڕۆیشتنە. هەردوو قاچەکەش ئەگرێتەوە؟ بەڵێ بەڵێ بە تایبەتی ئەوەی لە ملە هەردوو قاچەکەش ئەگرێتەوە دەستەکانیش ئەگرێتەوە. کاک دکتۆر شتێکی دیکە هەیە کە منیش یەکێکم لەوانە با کوردەواری چوارمشقی دابنیشی زۆر دابنیشی یانی زۆر دابنیشم پشتێشەیەکم تووشە بێ دەبێ حەزەکەم خێرا پاڵ بەمەوە یانی هیچ شتێکی دیکەم نییە هۆکار چی ئەمە هەندێک کەس کە بۆ شازەیە یانی حەزەکە پاڵ باتەوە بۆ من لە مزگەوت تاکسب بە شوێن شوێنێکا گەڕێ کە پاڵ بەیتەوە لەبەر پشت ئێشە. بەڵێ خۆی جاران مزگەوتەکان یان کورسی تیا نەبوو یان یەکێ دوانی تیا بوو ئەوش خۆی هێنا لەگەڵ خۆی ئێستا سێرێکی دوو ڕیز کورسیان داناوە گەنجیشی لەسەر جاروای گەنجش دانشێ یان ئەوانەشی کە دانیشتون شتێکیان داناوە پشت ڕاستە پشتیان ئیسراحەت کە ئەمە هەمووی شێوازی ژیانمان گۆڕیوێتی لەبەرئەوەی ئێمە کەم ئەجوڵێین ئیستا سەیارە زۆر بەکار دێنین وەرزش ناکەین. ئەو ماسولکانە بێهێزە بن. کە ماسولکە بێهێز بوو پشتش بێهێزە بێت. لە ڕاستیا پشت کە تێکەچێت یانی دیسک بۆچی دروستە بێ ئینزلاق بۆچی دروستە بێ؟ علمی تازە ئەڵێ جیناتە یانی تۆ بەدەست خۆت نییە دیسکەکە تێکەچێ یان نا. ئەی چی بکەین ئێمە؟ ئێمە ئێمە لە کوێ ئەتوانین ئیشی لەسەر کەین بۆ ئەوەی دیسکەکەمان خراپتر نەبێ؟ ئێمە بەس ماسولکەکە ئەتوانین بگۆڕین. بەس ماسولکەکە ماسولکەکە بە وەرزش بە کێشمان زیاد نەکا وەرزشێکی بەردەوام بکەین وەرزشێکی تەندروست بکەین ئەو ئازارەمان نامێنێت. کاک تۆر کەی سەردانی پزیشک بکەین؟ ئایا هەر کە هەستمان بە ئازاری پژێشە کرد یەکسەر سەردان بکەین و چارەسەرەکان چین؟ بۆ نمونە نەشتەرگەریمان هەیە، ئایا دەرمانمان هەیە، ئایا چارەسەری سروشتیمان هەیە؟ ئەو چارەسەرانە چین کە بۆ ئێوە بۆ نەخۆشێکی ئەگر نەبەر بووی کە چارەسەری بکەن؟ وەڵای ئەوە پرسیارێکی زۆر باشە. کەی بچین بۆ بۆ دکتۆر؟ بەڵێ. هەندێ نەخۆش زۆر زوو دێن. دێت ئەڵێ من مەسەلەن لە بەیانیەوە ئازاری پشتم هەیە و پێویست ناکە بڕۆیت. ئەمە خۆی گرژبوونەوەی ماسولکەکانە لە جوڵەیەکە لە خەو هەستایت توش دەبێت چاوەڕێیەکی وردە وردە خۆی چاکە بێت. هەندێکش زۆر زۆر درەنگ دێن ماوەیەکە زۆر ئازاریان هەیە کە دێت چارەسەرکردنەکەی نەختێ زەحمەتە بۆیان. ئەوانەی کە ئەبێ بڕۆن کێن؟ ئەگەر ئازاری پشت تا دوو هەفتە چاک نەبێت. تا دوو هەفتە. لە مناڵە ئەبێ بڕات. ئەگەر ئازاری پشت هەرچەنێ بێ ماوەکەی بەڵام بچێ بۆ قاچەکان بۆ یەکێکیان یان بۆ هەردووکیان یان سڕبوونی قاچ و دەست و باڵی لەگەڵا بێت یان پەنجەکان ئەمانە ئەبێ بڕات. ئەگەر یەکێ نەخۆشی شێرپەنجەی هەیە و ئیستا ئازاری پشتی هەیە ئەبێ بڕۆ. ئەگەر یەکێک شەکرەی هەیە ئازاری پشتی هەیە. ئەمە ئەمەش ئەبێ بڕوات چونکە ئێمە بیر لەوە بکەینەوە لەوانەیە ئەم کەسە بەرگری لەشی دابەزێت لەوانەیە هەوکردنێ بێ التهابێ بێ لە پشتی ئەگەر یەکێک بۆ نمونە مەسەلەن ئازارێک پێشتر ئازاری پشتی هەبوو بەس وەکو ئەمە نییە شێوازەکەی گۆڕاوە تاقی کرۆتەوە تەشەنوج چۆنە ئەمە ئاوهان نییە یانی شێوازی ئەو ئەو ئازارە گۆڕاوە و بەتایبەتی ئەو کەسانی کە ینی ئازارێکی زۆریان هەیە جاجار ئازاریان ئەبێ خۆیان ئەزانن کە ماسولکەیان زەعیفە بەڵام ئیستام ئازاری کە هەیەی وەکو جاران نییە زیادی کردووە یان شێوازی ئازارەکەی گۆڕاوە. کاک دکتۆر باست لە وەرزش کرد وەرزش کاریگەری باشی بەردەوامی وەرزش لەسەر نەمانی پشت ئێشە یان یاخود زۆر درەنگتر توشبوون بە پشت ئێشە و ئەگەرەکانی پشت ئێشە و شێوازی باشترین وەرزش چۆن چۆنیە زۆرێکن تەمەنێکیان هەیە ناتوان لەوانی وەرزش بکەن شتی دیکە هەیە بۆ ئەوی کە ئەوان ئەنجامی بدەن لەوانە بە پێ ڕۆشتن یان زۆر شتی دیکە. خۆی هەر پیادەڕەویش وەرزشە. بەڵێ. پاسکیل وەرزشە، مەلەکردن وەرزشە، شاخڕەوی وەرزشە، بچی بۆ جیم وەرزشە، ئەمانە هەمووی هەمووی وەرزشە. وەرزش ئەوەیە تۆ بە بەردەوامی و بە بەرنامە جوڵەیەک ئەکەی، ئەو جوڵە وات لێکا دڵت پەلەپەل بکات و ئارەق بکەی، ئەو وەرزشە. بۆ نموونە پیاسە پیاسەیەکی لەناو بازاڕ بە پێ ئەوە وەرزش حساب نییە ڕاستی. چونکە تۆ لەوەیا زۆر هیلاک نەبووی. وەرزش ئەوەیە تۆ بە نیەتی وەرزش کە دەرەچی بۆ پیادە ڕەوی ئیتر ڕاوەستانت نیە بۆ نمونە نیو سەعاتە سەعاتێک. بۆ هەموو تەمەنێکش ئەتوانێ وەرزشی خۆی بکات. هیچ تەمەنێ نیە وەرزشێکی یانی ئەتوانێ شتێک بکا بۆ خۆی وەکو وەرزش. کاک دکتۆر هیچ خواردنێک هەیە پەیوەندی بە پشت ئێشە و ئازارەکانی پشتەوە هەبێت؟ وەکو خواردن خواردنێکی تایبەت نییە بەڵام زۆر خۆری خراپە بۆ پشتێشە کە وەزنی زیادەکا هەرچی کێشە هەبێ لە پشتا کێشەکان زیاتر ئەبێت. بەڵام باسی قەڵەوی کرد یانی قەڵەویش بۆ خۆی کاریگەریی بەڵێ زۆری هەیە. ئێمە قەڵەوی چۆن جگەرە دوژمنی پشتە قەڵەویش ئاوا دوژمنی پشتە وەکو وەکو بڕبڕەی پشت لە ئینسانێکی قەڵەوە و زەعیفە یەک شتێکە دەی ئەم قەڵەوە وەزنێکی زۆری خستەتە سەری ئەوی تر کەمترە. کاک دکتۆر وڵا وڵامی ئەو پرسیارە وەرگرینەوە چارەسەرەکان چ کاتێک عەمەلیات یان نەشتەرگەری بۆ نەخۆشێک ئەنووسێ چ کاتێک چارەسەری سروشتی چ کاتێک تەنها بە ڕێنماییەک ڕەنگە ئەم نەخۆشە چاک بێتەوە و زۆر جار هەمانە وەرزشەکە بەڵام وەرزشە هەڵەکەی وای لێ کردووە کە تووشی پژێشە و فەقەرات ببێت. یانی وەکە گرنگە لە چ کاتێک ئاگاتە نەشتەرگەری پشت ئێشە؟ ئەگەر زانیمان کە ئیتر چاوەڕێکردن زەرەرە، وەرزش عەفوەن نەشتەرگەری ئاخر حەلە، کۆتا حەلە کە ئێمە دایانین. ئەگەر چارەسەرێ ترمان هەبێ ئەبێ پێش نەشتەرگەری ئەبێ تاقی کەینەوە. نەشتەرگەری ئاخر شتە لە هەموو شوێنێکە لە هەموو فەرعێکە لە پزیشکی. کێ نەشتەرگەری بۆ ئەکەین؟ ئەگەر ئەمە فشارێکی زۆر بوو لەسەر دەمارەکان نابێت چاوەڕێکین لەوە زیاتر قاچێکی هیچ ناکا چاوەڕێکین ئەو قاچەکەی تر شێوا لێبێ یان یەکێ پێی کەوتووە یان خەریکە پێی بکەوێت پێکەوتن یعنی تر ناتوانێت ئاو بەرزی کاتەوە ئەمە ئەبێ نەشتەرگەری بۆ بکرێت هەندێک جار هەندێک التهابات هەیە لە خۆیەوە چاک نابێت بە ئاسانی دەرمانی التهابات ناگاتە ئەو شوێنەی پشت بۆ نمونە جراحەتێک کۆبۆتەوە ئەمە نەشتەرگەری ئەوێت. هەندێک جار ئەو شوێنە تەسک بوونەوەیەکی زۆری تیایە وەرزش چاکی ناکا ئەم تەسک بوونەوەیە هەر خۆی بە سکماکی هەیەتی وردە وردە زیادی کردووە ئەمە نەشتەرگەری ئەوێت. هەندێک جار گرێیەکی هەیە لە شوێنی ئەمە بە وەرزش چاک نابێ ئەبێ لای بین. لەبەرئەوە نەشتەرگەری یەکێکە لە چارەسەرەکان بەڵام ئێمە هەتا بتوانین ئەبێ نەیکەین وەکو نەشتەرگەری بەڵام کە گەیشتینە بڕیاری نەشتەرگەری باشتر وایە تاخیری نەکەین. ئەی چارەسەری سروشتی؟ ئەوش هەر وەرزشە زۆر باشە بەڵێ ینی تاکو چارەسەری سروشتی ئیشەکەمان بۆ حلکات کێشەکەمان بۆ حلکە ئەبێ نەشتەرگەری نەکەین. کاک دکتۆر خانمانی دووگیان لەو فەترەیەدا تووشی پشت ئێشە ئەبن گرنگترین ڕێنمایەکان چییە هۆکارەکەشی بۆچی ئەگەڕێتەوە کە ئەوان زیاتر لەو فەترەیەدا تووشی پشت ئێشە ئەبن؟ ئەویش شتێکی زۆر باوە لە کاتی دووگیانیە ئەبێ ڕۆیشتن زۆر بکەن حتا پێش ئەوەش ئەگەر ماسولکەکانیان زەعیف بێت تووشی ئەم کێشە ئەبن تەمان لە کاتی دووگیانی ئێمە ناتوانین هەندێ فەحس هەیە بیکەین وەکو ئەشی ئەوشت لە ترسی مناڵەکەی لە سکایەتی ناتوانین ئەوانە بکەین بەڵام هەندێ جار هەندێ حاڵەت بووە کە یەکێ دێ دووگیان و ئێستا ئێمە مشکلەیەکی پشتی هەیە و ئەو مشکلە چۆ بۆ قاچەکانی زەعیف کردووە ئەبێ بەڕاستی پشکنینی بۆ بکەین لەوانەیە سەبەبێ بێت دایکەکەی ئێستا مهمترە لەو مناڵی کە لە سکایەتی بەڵام وەکو هۆکار زۆربەی زۆربەی هۆکارەکان شتی زۆر زۆر ئاسانە بەس بە ڕۆیشتنێکی بەسیت چاکە بێت. کاک دکتۆر خۆپارێزەکان چین بۆی کە ئێمە لە ئازاری پشت بە دوور بین یاخود ئەگەر توشمان بوو کەمتری بکەینەوە؟ ئەگەڕێینەوە سەر وەرزش جارێتر جوڵە ئاگامان لە کێشمان بێ زیاد نەکا جگرە کێشان زۆر زۆر خراپە دانیشتنی زۆر خراپە ئەگەر یەکێ ئیشەکەی ئەوێ دانیشێت ئەبێ ڕۆژانە بەرنامەیەکی هەبێ 40 دقەیە بۆ سەعاتێ وەرزش هەندێ ئیش هەیە دانیشتنی پێویستە کاسبیەکەی ئەوەیە ژیانی لەسەر ئەوەیە بەڵام نایگۆڕی ئیشەکەی ناگۆڕێ بەڵام چیەکات وەرزشەکە بۆی بتوانێت زیاتر بەردەوام بێت هەندێک شتیش هەیە خۆپارێزتنی نییە ینی دیسکەکە کە تووشی ئینزلاق ئەبێت ڕاستی سەبەبەکەی جیناتە بەدەست کەس نییە کە تووش ئەبێ و زەعیف ئەبێت هیچ خۆپارێزتنێکی تیا نییە ئەوانەی کە ئێمە ئەتوانین بیکەین ماسولکەکانمان بەهێز کەین کێشمان ڕێکەینەوە جگەرە نەکێشین جوڵەمان هەبێت و شتی قورس هەڵنەگرین شتێکە کە لە توانای ئێمەیا نییە کە هەڵیگرین بە تەنیا هەڵی نەگرین ئەمانەش هەر زۆر زۆر گرنگە. باشە لە دوای توشبوون بە ئازاری پشت یان پشت ئێشە ئەتوانین وەرزش بکەین یان ئەمە ڕێگەیەکی دروست نییە دوای ئەوەی کە توش بووین و هەندێک ناڕەحەتی کردین؟ لەو کاتەی کە ئازارێکی زۆری هەیە باشتر وایە وەرزش نەکات بەڵام ئیشی ڕۆژانی خۆی بکات دوای کە چاک بوو پێویستە وەرزش بکا بۆیە ئەو ئازاری توش نەبێت. زۆر باشە زۆر سپاس دەکەین بەڕێز دکتۆر عەلی عومەر پسپۆری نەشتەرگەری مێشک و فەقەرات یاخوا بەخێر بێی سەرت و چاوان. سپاس دەکەین کاک دکتۆر سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمانە.